گۆرانش لەسەر داوای برای خۆشەویستم لە وڵاتی بەریتانیا کاکە بۆکانی شەمێرانی سڵاو بۆ چاوەکانی کاکە بۆکانی شەمێرانی چاربەتەکە بۆ چاوەکانی حەمەی سەید بۆ ماکۆن شەمێرانی بۆ مانی شەمێرانی بۆ کاکە ئەحمەدی حەمەوینی حەمەی خانە بۆ چارق شەمێرانی بۆ مسەفەر شەمێرانی بۆ حەمە شەمێرانی بۆ مسەفەر لالۆ عەزیز بۆ ڕزگاری حەمەوینی حەمەی خانە بۆ سەرەی لالۆ عەزیز سڵاو بۆ بۆکان شەمێرانی چاوانە بۆکان شەمێرانی بۆ کوڕە خاسە ماشەڵڵا سڵاو بۆ بۆکانی شەمێرانی چاوانە پێشکەش بۆ برا عەزیزە